نفرەتان زیاتر لە ڕۆژهەڵاتەوەیە. ژنە وەکو بەردەیە، ژنە وەکو کۆیلەیە، بە زۆر لێو بەخەندەیە، ژنەوە سوکراوە دەسەڵاتی براوە، بە زۆر بەشودراوە هەزارانیان کوژراوە، لاشێ بێسەریان ماوە سەنگساریان بۆ داناوە، زیندوو لە چاومراوە بە پارە و زێر کراوە، بە کەنیزی براوە دوانیان بە یەک داناوە، جیاواز دروست کراوە منداڵی پێ نەدراوە، بەشی زۆر زۆر خوراوە ژن بە ژنیان داناوە، دڵیان بۆ نەسوتاوە چەپۆکیان بەسەرداوە، ئەڵەی کە دیل کراوە مافیان لەژێر پێناوە، ئیشی ماڵ بۆ دراوە ئەرکی بۆ دانراوە، لە نەسیبی نووسراوە خۆشی بە ژن نەدراوە، زۆر پیاوە ناویان پیاوە زوڵمیان بێحەساوە، نێروە حاڵی کراوە ئەڵێن دینوای داناوە، لای بە ئەم ڕەسمە کۆنا دیانی خراپ دەربێنە، ئستە کاتی خوێندنە کاتی پایام ناردنە، خۆت هەستە خۆت بنوێنە بە بەرزی دەنگ هەڵێنە، زوڵم و دیلی بشکێنە ماری دووسەر خنکێنە، ژنم ئازادیم دەوێ مافی ڕەوای خۆم دەوێ، حەقی ئینسانیم دەوێ، بێڕێزی بە من نەوێ، بەرانبەری سەرکەوێ، نێرومێ جیاواز نەوێ. زۆر سپاس خاتون بەڕێسپاس. یەک شتمەوە ئاماژەی پێ بکەم، ئەم کاکە هەڵۆی کە ئیبنە لێرە ئەم ژەنیارە خۆی پێگەیانەوە توانم بڵێم ئەمیش کلتورێکی داهێنا، بێگومان بژێوی ژیان زۆر سەختە بۆ هونەرمەندان، بەخۆی کەمانچەکەی زۆر ئاسایی چوو لەسەر شەخامی سالە لە بەردەمی مارکێتەکانە، تێتوانم بۆ ئامەری خۆم بەخێو بکەم، خۆشی پەروەردەکرد دەستخۆشی لێکەم، پڕێک زۆر بیارە.